بینرانی خوشویست بنمالی عزیز و سربرزی یان بختکردوانی ریزکانی کوملو حزبی کمونیستی ایران سلاوی گرمی خومو هاوکارانم لا برنامه یادی هاوریان تانوا پیشکش امجاریش دبین میوان تان بو پیشکش کردنی القی کی دیکا لا برنامه یادی هاوریان لا برنامه امرو ماندا ریز دگرین لیادی عزیزی پینج تیکوشری ڕێگای ڕزگاری کرێکاران و بەشمێنەتان کە تا دوایین هەناسەی ژینی سەربەرزانەیان بێوچان بۆ گەیشتن بە ئامانجەکانیان تێکۆشان و سەربەرزانە گیانیان فیدا کرد لە بەرنامەی ئەمڕۆماندا ڕێز دەگرین لە یادی هاوڕێیان جەعفەری مورادی ناسراو بە جەعفەری خەیات ئەشرەفی زەندی ناسراو بە ئارام ڕەحیمی ئەحمەدزادە خليلي الياسي و حسيني إبراهيمي هوا دارم مجالي أوتان هبيت تاكو تاي برنامكا هوري مان بي برزو بەڕێز بێت یادی هاوڕێ جەعفەری مورادی ناسراو بە جەعفەری خەیات هەڵسوڕاو و تێکۆشەری ڕیزەکانی کۆمەڵە هاوڕێ جەعفەر ساڵی 1331 هەتاوی لە بنەماڵەیەکی زەحمەتکێشی شاری مەهاباد چاوی بەژین هەڵێناوە بەهۆی فەقیری و دەستکورتی بنەماڵەکەی نەیتوانیوە بچێتە مەدرەسە و لە خوێندن و فێربوون بێبەش بووە هەر لە تەمەنی 8 ساڵیەوە بۆ دابین کردنی بژیوی بنەماڵەکەیان دەستی بەکار کردووە و لە سەرەتای منداڵیەوە لەگەڵ کاری تاقەت پڕوکێن دەست و پەنجەی نەرم کردووە و تامی تاڵی چەوسانەوە و بێبەشی چێشتووە جوڵانەوەی ساڵەکانی 46 و 47 لە کاتێکدا تەنیا 16 ساڵ تەمەنی بوو کاریگەری بووە لەسەری و لەگەڵ مەسەلە سیاسیەکان ئاشنا دەبێت و ڕوودەکاتە هەڵسوڕانی سیاسی و لەگەڵ